سڵاوتان لێبێت، لە ڤیدیۆیەکی نوێ گەڕامەوە لاتان لە کەناڵی ڕەگ. بەپێی ئەوەی کە زنجیرەی فێرکاری Word خواستێکی زۆری لەسەر بوو و زۆرێک داواتان کردبوو کە بەردەوامی بە زنجیرەکە بین، بۆیە بڕیارمان دا کە بەردەوامی بە زنجیرەکە بدەین، بەڵام بە شێوازێکی تر. ئەو سێ ڤیدیۆی کە پێشتر باسمان کردووە، ئێمە با بڵێین هەموو شتە گرنگەکانمان خستۆتە ڕوو. لەم ڤیدیۆیانەی کە ئینشاڵڵا لە داهاتووە دروستی دەکەین، باس لە دروستکردنی بۆ نمونە شتێکی حازری ئەکەین، یعنی شتێک گۆڵێک دانین، ئامانجێک دانین، ئەڵێین ئەمە دروست دەکەین. بۆ نمونە لەم ڤیدیۆیە باسی دروستکردنی cover ەکەین، یاخود با بڵێین غیلاف بۆ نە بەحسێکە، راپۆرتێکە، کتێبێ، هەر شتێکی تر بێت. ئێمە بە شێوەیەکی سادە، تەبعەن نا زۆر ناڕۆینە تەفاسیلی شتەکانەوە، بە شێوازێکی سادە و کە ئەوەی ئێستا باوە، یعنی لە زانکۆ پەیمانگە و شتەکان ئەکرێ، ئەوە بەکارەهێنین و ئەو دیزاینە بەکارەهێنین. باشە، وا دەست پێ بکەین بۆی ڤیدیۆکانیش درێژ نەبێت. هەوڵەدەین ڤیدیۆکان زۆر نەبن یاخود ماوەی زۆر نەبێ. ئێمە طبعا ستایلێک هەیە کە با بڵێن لەلایەن قوتابیان و ئەوانەوە زۆر باو، مامۆستاکانیش ئەوەیان بەدڵە، چونکە ئەگەر دیقەت بین مامۆستاکان لەوانەیە زۆر شارەزایان، با بڵێن ئەو بەشانی کە ئەدەبین و ئەوانە زۆر شارەزایان لە کۆمپیوتەران نەبێت و عادەتەن ئەم جۆرە دیزاینانە باوە. خۆی ئەتوانین خۆمان دیزاینێک دروستکەین یاخود ئەتوانین دیزاینێکی حازری هەڵبژێرین. طبعا ئەگە بڕۆینە بەشی insert و لەوێ نووسراوە cover page، کۆمەڵێک دیزاینی حازری پێداوین کە ئەتوانی بەکاری بێنین. بۆ نمونە ئەم دیزاینە کە ئەمە حازری ئەم دیزاینە و تۆ ئەتوانی بەکاری بێنی، کە کلیکت لێکرێ هێنێ لەمێ ئەتوانی ڕێک ناوی، بۆ نمونە ناوی ئەو شتی کە تۆ ئەینووسیت لەمێ بینووسیت و بۆ نمونە لەمێ ئیتر ناوشتەکان ئەنووسین. عفوا، طبعا ئەم شێوازە هەیە، بەڵام من زۆر بەلامەوە پەسەند نییە. توانی بەکاری بێنی تو ئەگەر ویستت، ئەوە لای خۆتە مێنێ. ئێمە باسی ئەوواکەین کە چۆن خۆمان دروستیکەین لە سەرەتاوە. باش، سەرەتا ئێمە لەمێ پەیجێکی بەتاڵمان هەیە کە بەرنمەکەمان کردو زۆر بەم شێوە. دیزاینەکەمان چۆنە بێت؟ دیزاینەکەمان لۆگۆیەکی ئەو شوێنە بۆ نە زانکۆ و پەیمانگاکە یان هەر شوێنێکی تر لەمێ، لەمێش ناوەکەی لەمێ. باشە، لە ناوڕاستەوە لەمێ ئەبێتە بەحس، ناوی ئەو شتێک، ناوی ئەو شتێک کە تۆ مەبەستە، بۆ نە بەحسە، راپۆرتە، شتێکی تر. لەمێ ئەو کەسانی کە ئامادەیان کردووە، لەمێ بۆ نە سەرپەرشتیار و شتەکە، و لە خواریشەوە بەروارە نووسین. پێم وابێت ئەمە شتێکی سادەیە و جوانیشە. باش، سەرەتا ئێمە کە پێویستمانە بۆ ئەوەی کەمێک جوانی کەینەوە، با بڵێین ئەڕۆینە سەر بەشی دیزاین. لە بەشی دیزاینە ئەڕۆینە سەر بەشی border page، page border عفوا. کلیک لە box ەکەین بۆ ئەوەی چوارچێوەیەک بدات بە پەیجەکە. ئێمە بۆ شێوازە چوارچێوەیەک ئەدەین بە پەیجەکە بۆ ئەوەی ئەها ئیتر جوان بێت و لەمێ دەست پێ بکەین. زۆر باش، لەمێ ئێمە طبعا چەندین فۆنتمانەیە، تۆ بە دڵی خۆتە چی فۆنتێک بەکارهێنیت، دابەزانی فۆنتەکانی شاسانە. ئێمە فۆنتێک هەڵە بژێرین کە دەست پێکەین. بۆ نمونە font size ەکە شەکەین بە 16 بۆ نمونە. باش، یەکەم شت کە ئێمە مەبەستمانە بابیکەین ئەخینە لای ڕاستەوە، بۆن ئەگەر بە کوردی بینوسین ئەخینە لای ڕاست، ئەمە توانی بیکیتە لای چەپ، ئەمەشە لای ڕاست. باش، لای ڕاستەوە دەست پێکین. بۆ نمونە ئێمە شتەکان بە کوردی نووسین. سەرەتا با بڵێین insert ەکەین لۆگۆ، وتمان لۆگۆکە کەوێتە ئەمێ لای دەستە ڕاست، یاخود بەڵێ خینە، یاخود بابی خین لای دەستە چەپ لۆگۆکە، نووسینەکە خین لای دەستە ڕاستەوە، فەرق ناکە، بە دڵی خۆت و بەپێی ئەوەی کە خۆت پێویستە. کلیک لە picture بکە لە بەشی insert ە طبعا و picture، بڕۆ لۆگۆی ئەو شوێنەی کە تۆ مەبەستە. بۆ نم لۆگۆی کەناڵەکەی خۆم دامناوە، بچووکی کەرەوە با زۆر گەورە نەبێت و تێکی بات مەنزەرەکە تێک بە. وتمانە خێن لای چەپ، کەواتە با بخێن لای چەپەوە. بۆ شێوازی خێنە لای چەپی با بڵێین پەڕەکە لەسەرەوە. باشە، یەک شتێ ئەمەوێت ئاماژەی پێ بکەم. طبعا وەکو بینین ئێستا لۆگۆکە چواردەورەکەی سپیە و لەگەڵ پەیجەکە هیچ کێشەی نییە. ئەگەر تۆ ئەو وێنەی کە هێناوتە چواردەورە سپی نییە، چواردەورێکی ڕەشی هەیە یاخود شتێ، ئەوە طبعا زۆر ناشرینە. بۆ ئەوەی ئەو شتە چارەسەر کەین، وەرە سەر گوگڵ بنووسە بیجی ڕیموڤ یان باکگراوند ڕیموڤەر. وەرە سەر ئەمە، ئەم طبعا لە مۆبایلیش ئەگەر بتەوێت توانی بیکەی. ئەمە یەکەم با بڵێن یەکەم وێبسایت کە بۆت ئەهێنێت ئەم ڕیموڤ باکگراوندەیە، کلیکی لێ بکە. لەمێ توانیت هەر وێنەیەک وێنێکی بیتێ background ەکەیت بۆ لابە. باشە، سە بۆ نمونە ئەگەر چەند وێنەیەک شتێک هەبێت لەمێ، والحاصل بە هەر لەسەر ئەمەی خۆمان ڕوونیکەینەوە. تەبعەن ئەمە خۆی سپیە. باشە، ئەگەر دیقەت بن background ە سپیەکەی بۆ لادام. ئەها، ئێستا سیکەن، ئەگەر دیقەت بن background ەکەی سپیە، ئەوە لایدا background ە سپیەکەی بۆ لادام. باشە، ئەگەر لای تۆ ڕەشە، هەر ڕەنگێکی ترە، ئەتوانی لای بی بۆم شێوازە. کلیکی لێ بکە، خۆی بە زیرەکی دەستکرد background ەکەت بۆ لابە. اینجا کلیک لە download بکە، بۆتی download ەکە وەک بۆ شێوازی کە ئەیبینن پشتەکەی بۆ لادەین. باشە، ئێستا با ئێمە هەرەوە بەکاربێنین، بامە بسڕینەوە، ئەوە بەکاربێنین کە ئێستا download مان کرد. ئەڕواتە بەشی download ەوە، ئەوەیە. طبعا ئەو background ەکەی بۆ لا داوین، هیچ کێشەی نییە. بچووکێکینەوە کووتمان ئەو بچووکمان کردەوە. باش، ئێستا ئێمانەوێت لەملا بەم شێوازە لەم منتیقەیە ئێمە با کەمێک گەورەکەینەوە. لەم منتیقەیە ناوی بۆ نمونە شوێنەکە و وەزارەت و ئامانە ئەگەر نووسین، وەرە سەر بەشی insert. لە بەشی insert text box هەڵبژێرە، کلیک لە text box بکە و یەکەم دانە هەڵبژێرە، یاخود دەتوانین draw text box بکەی. بۆ شێوازە ئەم منتیقە دیارەکەین. اینجا با بڵێین ئێمە مانەوێت ئەم چوارگۆشە لە دەوری text box ەکە لابین. ئەم چوارگۆشەیە وەرە سەر shape outline، بیکە بە no outline. ئێستا text box ەکە موجودە هەیە، بەڵام چوارگۆشەکەی نییە. باش، وەرە سەر home، بیخەرە لای ڕاستەوە، چونکە بە کوردیە نووسین. font ێکی بەرێ، وەرە سەر کلیک لە چوارگۆشەکە بکە بۆی font ەکە بۆ هەموو چوارگۆشەکە بێ. لەوە کۆبین لەمێ font ەکەی بێنێ. بۆ ئێمە font هەڵبژێرین، وەکین بە 16. باش، ئێستا تۆ ناوی ئەو شوێنە نووسی، بۆ نمونە هەر شتێکە نووسی بینوسە بەپێی ئەو زانکۆی کە تۆ لی داوامەکەی، زانکۆی بۆ نمونە گەرمیان، وەزارەتی خوێندنی باڵا، زانکۆی گەرمیان، بۆ نمونە کۆلێجی کۆمپیوتەر و تەکنۆلۆژیای زانیاری، هەتاوەکو دوایی. تۆ زانیاریەکان دەمێ بۆ شێوازە، بۆ نمونە سێ دێڕە، چوار دێڕە، هەر چەندێکە بۆ شێوازەی نووسی. من لەبەر کات کۆمەڵی نووسینەکەم لە خۆمەوە، تر ئێوە بەپێی زانکۆکەتان ئەینووسن بۆ شێوازە. ئەگەر هەستت کرد کەمە یان بچووکە نووسینەکە، توانی گەورەیکەیتەوە، ڕای کێشە لەمێ بۆ شێوازە. سێرەکەی ئێستا زۆر بێعیبە. ئەمە ئەگەر ویستت وەرە خواتوانی بەدڵی خۆت text box ەکە بیجوڵێنی، بەدڵی خۆت بۆ شێوازە ڕێکی کەرەوە، بیکەرە حەنای با بڵێین لۆگۆکە. کۆبینی ئێستا هیچ کێشەیەکمان نییە لەگەڵ لۆگۆکەی. باش، ئێستا با بڵێین ئەم text box ە کۆپیکی لێ بکە، کۆنترۆل با بڵێین دیاریکە، control C، control V. بۆ پێویست ناکات ئێمە جارێکی تر بڕۆین text box ێکی تر بێنین و font ی بینێ و ئەوانەی بینێ. باش، لەم لا وەرە بۆ شێوازە با بڵێین بیخەرە ناوڕاستی page ەکەوە. طبعا بۆ ئێمە text box بەکارهێنین چونکە بەدڵی خۆمانە لە کوێ دایانین و بە کوێ ئەی بین. ئەگەر ڕاستەوخۆ لەسەر page ەکە بنووسین، کۆمەڵە ینی کۆمەڵی ئاستەنگیمان بۆکە، بۆ ئێمە هەر ئەمە بەکارهێنین. بۆ نە لەمێ ناوی چییە نووسیت؟ ئەو ناوی ئەو راپۆرتە یاخود ئەو بەحسی کە تۆ هەتە لەسەر هەر شتێکە، بۆ نمونە کۆمەڵناسی لە سەردەمی ئیسلامیدا، بۆ نمونە هەر شتێک، نازانم ئەگەرەوەشم بەڕاستی نووسیبێ، هەر شتێک کە تۆ مەبەستە. باشە، وەرە بیخەرە ناوڕاست، با ناوڕاست بێ. font ەکەی گەورەوە بکە بۆی جوان بێت، بۆ شێوازە بۆی دیار بێ کە ئەمە title ە. Okay، ئەگەر هەستت کرد کەمێ بچووکی کەرەوە بۆی هەموو page ەکە ببینی، هەستت کرد پێویستەکات کەمێ بیهێنە خوارەوە، بار ناوڕاست بێ بۆ شێوازە. ئێ ئەمە کە تەواو ئێستا زۆر بێ عیبە، ئەمە کەمێ داگرین. ئێستا ها کە ناتە حەیە خۆی خەتێکی سەوزی بۆ هاوردین، زۆر باش. اینجا وەرە کۆپیکی تری لێ بکەم text box ە. وەرە ئەمێ لەم لا بۆ نمونە. ئامادە کراوە لە لایەن بۆ نمونە ئیتر فلان کەس فلان کەس فلان کەس لەملا ناوی سیانە ناوی چواریە چەند نەفرن ئەینوسی بۆ شێواز باشە لەمێ کۆپێکی تری لێ بکە paste ی کە وەرە ئەمێ لەو حەنایە بۆ نمونە سەرپەرشتیار و ناوی بابەتەکە لەمێ نووسی ناوی بابەت بۆ نمونە کۆمەڵناسی سەرپەرشتیار مامۆستا فڵان کەس مامۆستا یاریدەدەر هەر شتێک ئینوسی لەمێ ناوی مامۆستاکە بۆ نمونە ئینوسی باشە ئەوە شێوازە ناوی مامۆستاکە بنووسە با لە یەک ئاستا بێ لەگەڵ ئەوەی زۆر باش کە ئەومان کرد وا جوانترە بۆ ئەوەی کەمێک با بڵین ئەو cover ە کەمێک جوانتر کەینەوە بەروار بنووسی کۆپێکی تری لێ بکە باشە کە کۆپیەکی تری لێ کرد هەمووی بسڕەوە ئەمە باریکی کەوە بۆ شێوازە بێنە خوار با کەمێک گەورەی کەینەوە باش ڕایکێشە با بە درێژیەوە بێ لەمێ بۆ نس کۆچی و زینی و کوردی بنووسە بۆ نمونە 2000 و 2700 شتێکە بە کوردی 2724 ئیتر بۆ نە بەروارەکە بە کاملی بنووسە تۆ چۆن ئەینووسی لە کوێی هێنی و خۆتەزانی لەمێ بەروارە کوردێکە بنووسە وەرە ناوڕاست بۆ نمونە بەروارە زانیەکە بنووسە لەم لە بەروارە زانیەکە بنووسە وەرە ئەمێ بەروارە کۆچێکە بنووسە باشە کەمێ بچووکی کەرەوە لەم لا بەروارە کۆچەکە بنووسە بۆ شێوازە من بۆ ئەوەی کاتەکە ئەوە نەبێ سێرەکەین تەواو بۆ شێوازە هیچ کێشەیەکمان نییە غیلافێکی جوان تەبان تۆ ئەگەر نووسینە ڕاستەکان بکەی لەبێ زۆر جوانترە بێتەوە ئەگەر هەستت کرد ئەمە کەمێک گەورەی تری کەرەوە تەبان لەگەڵ لۆگەی زانکۆکی خۆتە جوانتریشە بێ.